ساڵانی تریش خۆپیشاندانمان کردووە، ڕێپێوانمان کردووە. قسەکە ئەوەیە با بە دەستی خۆمان ژینگەکەمان وێران نەکەین. ئەوەتا ئەمساڵ وشکەساڵییە. تا بەردەم بینای قایمقامیەت و دادگای گشتی لەوێ. ئەوە ئەبوا سەوز کرایە. ئەوە ئەبوا حکومەت خۆی ئێستا سەوز بکرایە. بەدیهێنەری سروشت و جوانی، دادگای پێنجوێن، قایمقامێتی قەزای پێنجوێن، بەڕێوەبەرایەتی کشتوکاڵی پێنجوێن، بەشی پۆلیسی دارستان و پاراستنی ژینگەی پێنجوێن، وەک لای هەمووان ئاشکرایە ڕووبەری دارستانی سروشتی سنووری قەزای پێنجوێن ساڵ بۆ ساڵ ڕوو لە بچووکبوونەوە دەکات، ئێمە چەندان جار بە ڕێگەی جیاجیا هۆشداریمان داوە بۆ ئەم مەترسیە ژینگەییانە، بەڵام وەک پێویست و بە قەبارەی تاوانەکان کاری بۆ نەکراوە. لەلایەکی دیکە هێشتا بابەتی ژینگە نەبۆتە خەمی گەورەی حکومەت، لە کاتێکدا بۆ کەمتەرخەمییان بەرامبەر پاراستنی ژینگە بەرپرسیارێتی گەورە دەکەوێتە سەر شانیان. جا ئەگەر ئێوە خۆتان بە دڵسۆزی گەل و نیشتیمان دەزانن و بۆ ئەوەی دارستانەکان لەوە زیاتر ڕووبەڕووی کەمبوونەوە و لەناوچوون نەبێتەوە، ئەوا پێویستە هەرچی زووە بەم کارانەی خوارەوە هەستن و وەک چارەسەری خێرا و بەرپێگرتنی مەترسییەکانی سەر دارستان. یەکەم، زەوی کشتوکاڵی لە ناوچەی دارستان و لەوەڕگا جیا بکرێتەوە، سنوور لە نێوانیاندا دیاری بکرێت، چیتر مۆڵەت نەدرێ ناوچەی دارستان بکرێتە زەوی کشتوکاڵی. مۆڵەت و ڕێگەپێدانی کارکردن لە کانە بەردەکان هەڵوەشێنرێتەوە هەڵوەشێنرێتەوە بە تایبەتی ئەو کانە بەردانەی نزیک شوێنی نیشتەجێبوونن. ئاگرخستنەوە و سووتانی بە ئەنقەست و بێ پاساوی سنوورەکان لەگەڵ ئێران چارەسەر بکرێ. پێویستە بە یاسا ڕێگە نەدرێت مۆدێلی دروستکردنی خانەباخی تەشەنە بکات، هەروەها لە دروستکردنی پڕۆژەی بەخێوکردنی ئاژەڵ و پەلەوەر و کارگەی پلاستیکی ڕەچاوی ناوچەی دارستان بکرێت. کوڕەکان هیچ نابینم. ساڵانە بە بڕی پێویست و بەتایبەت لە وەرزی زستان سووتەمەنی بۆ هاوڵاتیانی قەزای پێنجوێن دابین بکرێت، لە بەرامبەر ڕێگە لە بندابڕینەوەی داری تەڕ کە ڕێگەی پێنەدرێت. پارێزگاری کەن بە دڵ و ویژدان لە خاک. بووە، بەڵام نەیفەرموو لەناوی بەن.